پارێزگار و سەرپەرشتیاری ئیدارە سەربەخۆکان ڕاستپێدراون کە لێژنەی ئەمنی خۆیان ئەو تیمە هاوبەشانەی هەیە کە ئاسایش و پۆلیس و هێزەکانی پێشمەرگن بەیەکەوە لەو هەفتەیە دەست بە هەڵمەتی فراوانی دەست بە سەداگرتنی چەشی بێمۆڵەت بکەن. تەمان ئەوەندە سەڵاتیان پێدراوە کە لە هەر شوێنێک زانیاری هەبێ کە چەچی بێمۆڵەت هەیە ئەو تیمانە ڕابسپێرن ئەو چەکانە دەست بەسەردا بگرن و لێپرسینەوە یاسایی بکەن. هەروها هاوڵاتیان دەبێ بزانن کە بێگومان تیمی گەڕۆکی ژەبێ بۆ پشکنین تیمی گەڕۆک دەبێ یان بازگەی گەڕۆک دادەنرێ لە شوێنە جۆرا و جۆرەکان. هەڵبەت ئەوە تایبەت نییە بۆ هەفتەیە. وەزارەتی ناوخۆ بڕیاری داوە و ڕژدە لەسەر ئەوەی کە دەبێ بابەتی بڵاوبوونەوەی چەکی ڕێگ نەخراو چەکی بێمۆڵەت سنووردار بکرێ چەک دەبێت تەنیا لە دەست دامەزراوەکانی دەوڵەت بێ. بۆیە ئەم هەڵمەتە تەنیا بۆ هەفتەیەک نییە، ئەم هەڵمەتە بەردەوام دەبێ و یاسای چەک کەوتۆتە بواری جێبەجێکردن. لیژنەکان دروستکراون بۆ تۆمارکردنی چەک ئەو چەکەی لەلای خەڵک هەیە یان ڕێنمایی نوێی پێدانی مۆڵەتی چەک دەست چۆتە بواری جێبەجێکردنەوە. ئێستا ئەو خەڵکەی داوای مۆڵەتی چەک دەکا بەو پرۆسە و ڕێوشێنەدا تێدەپەڕێکە لە ڕێنمایەکە داهاتووە.